زۆر سپاس بە ناوی خۆی گەورە میهرەبان بە خێرەتی جەنابی وەزیر دەکەمەوە. دەمەوێت سەرەتا پشتگیری ئەو برادەرانە بکەم. لەوێم دوو خاڵم هەیە. ئەو برادەرانە هەموو قسەیان کرد. گولستان خان، کاک هەویدار کە لە وشەی خوێنکار و قوتابی هیوادارم بکرێتە فێرخواز، زۆر باشە. ڕووپا خان کە دەگوتی قوتابخانەی ئەهلی نەمێنێ، یعنی بەڕاستی ئەو ئەهلی هەر کوردی تێکداوە، یعنی بە جددی جەریمەیە، جەریمەیە. دکتۆر ئیسماعیل و کاک عومەر، کاک مسلیم، کاک شێخ زاهیر و کاک کاوا، ینی بە جددی جەنابی سەرۆکی پەرلەمان ئەو خوێنکارە حکومیانە، یان ئەو قوتابی ئەهلیانە هیچ مستەواشیان نییە، ینی بڕواتە بی مستەوان نییە. ئەوە جەنابی وەزیر لێرە دانیشتووە، ئەمن ئەوەندی متابعەم کردووە. زۆربەی ینی ئەو خوێنکارانە هیچیان پێ نییە. بۆ هەر پێم خۆشە هەر نەمێنێ. بەس ئەمە لەسەر دوو خاڵی قسان دەکەم. خاڵی یەکەمیان مەسەلەن کە نوێم قۆناغی باخچە. قۆناغی باخچە لە چوار ساڵی بۆ پێنج ساڵی تەحلیل کراوە، یعنی بە جددی ئێستاکە جاری وێ یەک ڕۆژی ماوە وەری ناگرن، جاری وێ دوو ڕۆژ بەسەر چۆ وەری ناگرن. بۆیە پێشنیار دەکەم هەلێک دابنێ لە قۆناغی باخچەی ساوان، یعنی چوار ساڵ بۆ پێنج ساڵی داناوە، با ببێ بە شەش ساڵ بۆ ئەوەی ئەو تەلەبە تۆزێک یعنی شت فێر بێ، یعنی بەڕاستی لە چوار ساڵی هیچ فێر نابێ. خاڵەچکەمان ئەوەیە، ئەمن بەس بزانم حکومەت حکومەتە ئەنجومەنی باوکانی بۆچیە؟ ئەو ئەنجومەنی باوکانە بۆچیە؟ بۆ ئەوەیە تەلەبەی چ لێ بکە؟ ئاخر هیچ نازانێ ئەنجومەنی باوکان، هەنی چ پەیوەندی بە حکومەتی وە هەیە؟ بۆیە داوا دەکەم هەر ئەو خاڵەی ئەنجومەنی باوکان نەمێنێ. و زۆر سوپاس.